خۆم بە پێ خۆشحاڵ ئەزانم کە شەوێکی تکە لە شەوەکانی ژیانم لە خزمەت جەنابتان دابنیشمەوە و وەکو جاران بەیەکەوە باسی گەورەی و عەزەمەتی خوای گەورە بکەین و باسی فەزڵ و خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئەهمیەتی ئەو ئیسلامە و و چۆنیەتی ڕێگاکانی سەرکەوتنی ئەو دینە جوانە بەبیر هەموو لایەک بینمەوە. یەکەم جار نەسیحەت لە خۆم بکەم دوایش وەکو دڵسۆزیەک وەکو بەبیرهینانەوە لە بۆ ئەو مامۆستا و برا و خۆشەویستانە و لە بابی وذکر فإن الذکری تنفع المؤمنین عینوانی دانیشتنەکەمان دەرفەتەکانی ژیان بوو. چۆنیەوەی چۆنیەتی قۆستنەوە و ئیستیفادەکردن لە دەرفەتەکانی ژیان. ژیان خۆی لە خۆیدا دەرفەتێکی زۆر گەورەیە. پرسیار بکەین لە مردووێک بڵێن ژیان چییە؟ ئەوجە پێت دەڵێ ژیان چەندە موهیمە. یەک لە پیاو ساڵیحان پیاوێکی لە خەوێ دیت کە زۆری خۆش دەویست، فەرمووی، چۆنە مردن؟ فەرمووی، نحن نعلم ولا نعمل وانتم تعملون ولا تعلمون. ئێمە دەزانین عەمەل کردن، نوێژ کردن، عیبادەت کردن، تاعەتی خوای گەورە چەندە گەورەیە، بەڵام هیچمان لە دەست نایە. انا للە و انا الیه راجعون اذا مات ابن آدم انقطع عمله الا مەگەر کەسێک لە جێیەکی خێرێکمان لەبۆ بکە و دوعایەکمان لەبۆ بکە و مزگەوتێکمان دروست کردبی سەدەقەی جاریە عیلمەک لە دوامان ئەولادی صالح دوعای بکە گەنا هەموو شت انا للە و انا الیه راجعون من لە ئێوەی بەڕێز دەپرسم کێ لەنگۆ دەزانی قەبری بابی باپیری لە کێیە؟ کەس. کێ دەزانی قەبری باپیری باپیر لە کێ؟ کەس. ئەوەی ڕۆیشت ماتت قیامەتو. هەموومان دەڕۆین، دنیای بەجی دێرین، کەس نازانی لە کوێین. وەڵاهی برایانی خۆشەویستم لەو ماوەیەی ئەوە هەشت نۆ ڕۆژە نەخۆشەکن هەیە لە خەستخانەی خوای گەورە شیفای نەخۆشی هەموو لایەکی بدا. پرسیارم لە منداڵەکانی خۆم کرد گۆتم ئەو نەخۆشانە چیان لەگەردا مەسەلەن ئەوانەی داپیریان داخل بووە داپیریان نەخۆشە نەوەی خۆی نەوەی خۆی یعنی کچی کوڕی دکتۆرەیە خەریجی کولیە طبە شش ساری کولیە طبی خویندی قەسەم بەخوای سەردانی داپیری خۆی نەکردی لە خەستخانەی هەر تەلەفۆنێکیشی نەکردیە چۆنە باشە ئەدی ئەوە بمری کو لێی دەپێچیتەوە نەک یەک نەک دوو نەک سێ نەک چار چەندەها نەخۆشی پیر و پەککەوتەی کە لەوێن کە لە ئینعاش و لە ئەوانەن لێم پرسیون ئەدی منداڵەکانتان یەکێک دەڵێ وەڵای پشتم دێشێ من ناتوانم سەردان داکم بکەم لە گەری داخل دیک دەرێ وەڵای ئەمن ناتوانم ماڵێ بەجی بێرم یەک دەرێ وەڵای ئەم منداڵەکانم ناتوانم لە خەستخانەی بەجی بێرم ئەی بابە کێ سەردانی ئەو نەخۆشانە بکا ئازیزانم لە فەقیرێک بپرسە دەوڵەمەندی کووە؟ فەقیری چۆنە؟ لۆیە دەوڵەمەندی فرسەتێکی خوای گەورەیە گەر هەتبی. ژیان خۆی فرسەتێکە پێش ئەوەی بمری. وە هەروەها لە نەخۆشێک بپرسە بڵێ سحەت کووە؟ خۆشی کووە کاتێک قەلبت ساغ بوو چۆن بووی؟ ئەمن بە بیرم دێ وەختی خۆی ساڵی 93 و چار و ئەوانە تووشی نەخۆشی مەلاریا هاتین کە ئەوها خۆمان دەجولاندەوەمان دەزانی ئەو دنیا هەموو لەسەر لەسەر سەری مێ دنیای وەردەگێڕین بەس سەری خۆمان وەردەگێڕا لەسەر بالیفی وەمان دەزانی ئەو دنیای هەمووی وەردەگێڕین بۆچی لەبەر پێشکەیەکی گچکۆکەدا خۆ تووشی نەخۆشیی کردبووین لەناو خوینمان شتێک دروست بوو یعنی ئینسان چییە ئازیزانم لۆیە لە کەسێک بترس بپرسە کە لە ناو خەوف و نەخۆشیدا کە لە ترسدا کە دوژمندارە پێ لێی بپرسە ئەمینی چەند خۆشە ئینسان بە بە ئیسراحەت لە ماڵی خۆت بخەوی لە ئەسیرێک بپرسە لە سزنێک بپرسە لە زیندانێک بپرسە ژیان چییە دەرەوە چییە حڕیەت چییە خۆشی چییە ئەوانە ئەوانە فرسەتن لە ژیان کە تو ژیان کە لە ژیان ماوی کە ساغ بی کە دەوڵەمەند بی کە لە خۆت ئەم لە خۆت ئەمین بی کە ئەسیر نەبی کە لە دەرەوە بی لە پیرێک بپرسێ گەنجی چۆنە کە هێشتا گەنجی لە مەشغولێک بپرسە لە تەڵەبەیەکی دکتۆرا بپرسە دوو ڕۆژی مالە بۆ مناقەشەی دکتۆرا هەموو شتەکانی خۆی چا نەکردیە ئەو دەزانی وەقت یەعنی چییە لە کەسێک پرسە کاتی نییە سەردانی خۆشەویسترین کەسی خۆی بکا ئیذن ئازیزان و خۆشەویستانم ئەمانە فرسەت بوون ئەوە بە کورتی بەس بەبیرتان دیمە فرسەت چییە پێغەمبەر صلی الله عليه وسلم کە فەرمووی من مات انقطع عمله اذا مات ابن آدم انقطع عمله یعنی ژیان دەرفەتێکی زۆر گەورەیە خۆی لە خۆیدا بەڵام لۆ چێ؟ لۆ شوانێکی لەسەری چیای کە نەدەزانی زیکری خوای گەورە بکە نەدەزانی ژیان چیە نەدەزانی هیچ خویندەوارێکی نە لۆ ئەو کەسەی بۆ ئەویش دەرفەتێکە بەڵام بەڵام بۆ کەسێکی خوێندەوار و خواناس ئەو دنیا شتێکی زۆر گەورەیە ئەمن کاک حاجی لێرە مەندوو بە دەزانی کاتێک سبەینێ زوو هەڵدەست تۆ سەعات شەشی سبەینێ هەستی 200 فەردەی برنج و شەکر و شتی تەوزیع بکە کە دێتەوە نیوەڕۆی کوڕەکەی هێشتا لە خەوێ هەڵنەستایە هەر لە پرخەی خەوێدا خۆی وەردەگێڕی و کە چاوی دەکاتەوە سەعاتێکی پاش نیوەڕان نوێژی نیوەڕانیش نەکردە سبەینێش هەر هیچ ئەویش ئەو هەموو ماندیبوونەی کردە لەوی بپرسە چەندت ئیش کردە لەویش بپرسە چی کردی هیچ کەواتە ئینسانی مسوڵمان نابێ خەوتوو بێ ئینسانی مسوڵمان دەبێ ئەو ژیانی بە فرسەت بزانی تەماشای ئەو کەسەی بکە کە لە خۆی باڵاترە زۆرتری کردیە شتی چاکتری کردیە بە خەوتن و بە نوستن و بە دانیشتن و بە فکرکردنەوە و بە ترسان و بە لەرزین و بەو شتانە ژیان. فرسەت فرسەتێکی یعنی ئیستیفادە لەو دەرفەتەی گەورەی ژیان نەکردووە بۆیە پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم نعم المال الصالح في اليد الصالح لە بۆ دەوڵەمەندان پارە چییە گە ئیستیفادەی لێ نەکەن باشترین پارە ئەوەیە لە دەستێکی صالح بێ بزانی لە چی سەرف دەکا لە شوێنێکی سەرف بکا هەر دینارێکی جێگەی هەزاران دیناری گربی وەک پێغەمبەری ئەکرەمە فەرمی صلی الله علیه و سلم دینارێک بە پێش 100 هەزار دیناری کەت فەرمیان چۆن یا رسول الله فەرمووی کابرایەک دوو سێ دیناری هەیە دینارێکی دەکاتە خێر یەکش بە هەزارانی هەیە سەد هەزاری دەکاتە خێر ئەو سەد هەزاری هیچ منەتی پێ نیە جێی هیچ ناگری بەڵام ئەوەی یەک دوو دیناری هەیە ئەوە دەزانی چۆنی کردۆتە خور دەیزانی دەزانی دەشداتە چێ سبحان الله ئینسان کە فەقیر بوو هەموو خەڵکی دەناسی بەس کەس ئەوی ناناسی کە دەوڵەمەند بوو خەڵک هەموو دەوڵەمەند دەناسی بەس دەوڵەمەند خەڵکی ناناسی لۆیە فەقیر دەزانی ئەو دیناری دەداتە چێ پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر بە یەقەزەیەوە زۆر بە وریاییەوە زۆر بە ئاگاداریەوە ئیستیفادەی لە فرسەتەکان کردووە هەموو ئاەتەکانی قورئانی پیرۆز کاتێک باسی وەساریع و وەسابقو بن هەمووی لۆ هەندەیە ئینسان فرسەت عەجەلەی بکە چونکە فرسەت لە دەستەچی وسابقوا فاستبقوا الخيرات وسارعوا الى مغفرة من ربكم يعني مغفرة خوای ئەگەر مسارعی نەکەی ئەگەر ئەگەر يعني تسرع نەکەی عەجەلەی نەکەی لە دەستەڕوە ئەو یانی ئەو شۆ نەفسی من زۆر پێی ناخۆش بێمە ئێرە لە هەولێر ڕا سواری سیاری بە تەق تەق شەق شەق ئەو چێ بچێ سۆران هەندە قسەی لە ئەوانە بکات دەزانم هەموو شتێک دەزانن ئەنگۆ بەڵام ئەو خڕبوونەوە خۆی لە خۆیدا لە ماڵێک لە ماڵەکانی خوای گەورە لە ماڵێک لە ماڵەکانی ڕەب العالمین کە کاتێک کە بۆ خوتبەی تێدا کراوە دەزانم ئەو هەندە دانیشتنەوە کە یەکتری دەبینەوە سەلامێک دەکەین و تەوقەیەک دەکەین و جەمعێکی مسلمانین لێرە کۆ دەبینەوە ئەو خۆی لە خۆیدا شتێکی زۆر گەورەیە سۆ هەزار نەک باشترە لەوەی کە هیچ نەکردبی باشترە لە هەزار شتی کە کەوا بە فەردی بچێ سەردانی کاک فلان و سەردانی کاک فیساری بکەی کەواتە پێغەمبەر صلی الله علیه وسلم بە فرسەتی زانی بە ئیبن عباسی فەرموو یا یا غلام احفظ الله يحفظك احفظ الله تجده تجاهك إذا إذا سألت فاسأل الله وإذا استعنت فاستعن بالله بفرصتي زاني با عمر كري أبي سلمة فرمو يا غلام سم الله بسم الله بك وكل بيمينك وكل مما يليك ئەبو بەکر رضی اللە عنه بە فرسەتی زانی پێغەمبەر صلی اللە علیه وسلم وەفاتی کردووە یەکسەر جەمع کۆ بکاتەوە ئەو جیهادەی ئەو جەیشەی پێغەمبەر داینا صلی اللە علیه وسلم یەکسەر بەڕێی بکا عمر هەروا رضی اللە عنه عثمان بە فرسەتی زانی قورئانی کۆ بکاتەوە عثمان بە فرسەتی زانی بیری مەعونە بکڕی کە هەتا ئێستش لەگە دابی فندەقەکان و زۆر لە هوتێلەکان لە مەدینەی منەوەرە بەناو ئیمامی عثمان و پارەکە دەستە سەر حیسابی ئیمامی عثمان ئیمامی عثمانیش 1400 ساڵە نەماوە ئێستاش دەچێتە سەر حیسابی و شتی دیکەی پێ دەکڕێ و خێراتی ئەو پیاوە بەردەوامە چونکە خاڵیسەن و موخلیسەن لوجه اللە ی کردووە و بە فرسەتی زانی ئەگەر نەیکردبا لە دەستی دەڕۆیشت لۆیە ئازیزان و خۆشەویستانم هەر یەکە لە قەدرە خۆمان دەتوانین لە هەر شوێنێکی مەغفیرەت و خۆشەویستی خوای گەورەی لێ بوو بە عەجەلە بچین ئەو ئیشەی بکەین بۆچی پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم ما من أيام العمل الصالح خير وأحب وأفضل وأحب إلى الله بۆ فەرمی أحب إلى الله چێ فکری لێ کردی تۆ؟ بۆچی ئەو دە ڕۆژەی کە سێ ڕۆژ ڕۆیشت چارشەم ڕۆیشت پێنجشەم ڕۆیشت جومعە ڕۆیشت ئەوی بە ڕۆژی نەبوو ئەوی قورئانی زۆر نەخویندی ئەوی نوێژەکانی بە جەماعەت نەکردی سوننەتەکانی نەکردیە ئەوی سەدەقەیەکی نەکردی ئەوی دوعای لۆ غەزەی نەکردی ئەوی نوێژی جەنازەی غایبەکی لە بۆ غەزەی نەکردی هیچی نەکردیە یعنی قەسەم بە ئەڵڵا ئەوەندەی زەرەر کردیە بە هیچ شتێکی ئەو دنیای تەعویض نابیتەوە لۆ لەبەرەی ڕۆیشت یعنی عجلە بکەن برانی خۆشەویست و بەڕێزم بۆچی پێغمبەر فەرمی صلی الله علیه و سلم واحب الى الله افضل يعني اعمال احب لكن خوای گەورە خۆشەویسترن تشبیه نەبی ولله المثل الاعلى کابرایەک دوو کەس لەکن ئیش دەکەن یەکێک بە ڕۆژانە ئیش دەکا مامۆستا مەڕوان پیاوێکی دەنێر دەری ئەو کەسەی ڕۆژێ مامۆستا دەرێ لە کنم دەرێ ئەو ئەو کەسە دەنێرمە کنە تو کاکە ئیشی پێ بکە میش دەرێ مامۆستا مەڕوان لەبەر خاتری جەنابت ڕۆژێ 30هزار دەدەمێ ئەو کابرای چەندە ئیوی 30هزارەکە ئێوارە دەیستۆ یەکەکی دیکەش تەلەفۆنم لۆ دەکە مامۆستا دەڵێ مامۆستا باوەش هەر لەگەر دابی دەرێم باش ئەو هەر لە خۆشەویستی لەگەرم دابی ئەمن دەوڵەمەندم ئەمن سەخیش بم ئەمن هەموو شتێکم لەبەر دەستی بی چ دەکەم ئەوەی کە خۆشم دەوێت 30هزاری نادەبێ ئیتکە 30هزارەکەوە دیارە دەڵێ مێ ئەو سیارە لۆ تو بی ئەو خانێ با لۆ تو بی لۆ لەبەری دەوڵەمەندم و سەخیم اللە سبحانه وتعالی ولله المثل الاعلى دەوڵەمەندە و سەخیە ئەو عەمەلانەی ئەو ڕۆژانی دیار نەکردێ چەندە بە تایبەتی ڕۆژی بە تایبەتی قورئان خوێن دیاری نەکردێ چەندە ئەحەب یعنی خۆشەویستە لەکن خوای گەورە خوای گەورە بە کەیفی خۆشتی دەداتێ بغەیری حیساب خوای گەورە لەوانمان حساب کە یا ڕەبی بەڵام یەک فەرقی هەیە لەگەڵ ڕەمەزانی زان فەرقەکەی چێ دەزانی لە ڕەمەزانی شەیتانەکان گرێ دراون ناتوان پێت بڵێن خراپەی مەکە بەس لێرە شەیتانەکان کراینەوە جەوەرە شەیتان کرابیتەوە ئەمن ئەو ڕۆکە بە عەجەلە هاتمەوە خەریک بوو تاخیر بووم خەریک بوو بانگی نیوڕانێ بدە لۆ لۆ خوتبەی بچم تەماشەم کردێ بەچە کن چەند ماڵەندا چووم گەنج پیاو هەیە دێت لە مارێ داتنە دەرێ شتێکیان لە دەست دابەوە دەچەوە مارێ ئەوە بانگ دەدە لۆ خوتبەی هەر نەدەچوونە جومعەش یعنی ئێستا ئەو جیلی دروستە بی بە گەورە و گچکەوە خەریکە وردە وردە غەفلەت. خۆی بەسەردا دەگری وەک چۆن پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی بادروا بالاعمال فەرمی تخوا عەجەلە بکەن لۆ خۆتان لە عەمەلی صالح لەبەر چی عەجەلە بکەن یا رسول اللە ئەی پێغەمبەری خوا لەبەر چی لەبەر چی پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم فەرمی بادروا بالاعمال فتنا چونکە فیتنە دروستە بن بە کوڕەکە دەڵێ کوڕم هەستە بڕۆ نوێژی جەماعەت کوڕەکەت هەر لە فەیسبووکی دەست تیکتۆکی دەست دایە ئەوە ئیتۆپانەیە ئەوە ڤیدیۆش کات دیدی با تەوا تەماشی بکەم دەی دەی ئەوەش ئەو ڕۆی ئەوەی ڕۆی وەختێکی نوێژی جەماعەت خەڵاس بوو دەی و کوڕەکەت هێشتا هەر خەریکی مۆبایلی تک تک لەسەر سەری کاکە لۆ نەچوێ نوێژێ ئەوە فیتنەیە برانی ئازیز و خۆشەویستم واللهی مۆبایل چەند نیعمەتێکی گەورەیە ئەوەندەش فیتنەیەکی گەورەیە لە بۆ ئەو کەسانەی کە غافلن بە کوڕی خۆت دەرێ بڕۆ جەماعەتێ دێتەوە هێشتا هەر لە هەر لەسەر تیکتۆکیە هەر لەسەر شەیتانەکەیت کە ناوی چە سناپ چاتە ئەوی لەی شەیتانتر ئینستاگرام ئەوی لەوی کاولتر نازانم چە ئەو هەموو ناوانە والله ئینسان هەندێک پێویست ناکە هەر لە مۆبایلەکەی هەبی والله برانی خۆشەویست و بەڕێزم مۆبایل بوویتە فیتنەچی ئەوها ئێستا باوک زۆر باوک هەیە غیری ئیسلامی بابی ئیسلامی توندن هێشتا ڕێکپێکن بەس غیری ئیسلام باوک هەیە ناتوانانی بە کچە زاحیرەکەی خۆبرێ مۆبایلەکەم دێ تەماشەکەم بزانم چ تێدایە وەڵی password ی نادەتە بابی خۆی ئەو عەلمانیانە ئەولادەکانیان لە یەکێکم پرسی کچەکەت ئێستا چ دەکە لەوەتی تەخەڕوجی کردی گوت وەڵای کچەکەم زۆر لە مێژە نەدیتە گوتم چ گوتی وەڵڵاهی بە بیرت دێ لە فلان ڕۆژێ مشکلەن هەبوو هاتیە ماڵی مە گوتم گوت لەو کاتیەوە کچی خۆم نەدیتە کورە چۆن کچی خۆت نەدیتە گوت بە قورعان خۆم پیشان نادا کچی خەریج کولی هەر خۆی خەریجەی کولی هەر خۆی پیشانی بابی خۆی نادا زای ئەوەی بابی بزانی بە مۆبایلەکەی password ی چییە و داخوا تەماشا بکاتە داخوا چی لێ و ئەو بەرنامەی لێ دەکەوە شتی ڕەش کردی تۆ تەماشا کرد بزان تەماشای چی کردیە هەر ئەو سەیتەراتانە هەر نەماینە لێ پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم عەجەلە بکەن لە عەمەلی صالح هەتا فیتنەی گەورە نەهاتوون عەجەلە بکەن لە ژنهێنان عەجەلە بکەن لە شووکردن عەجەلە بکەن لە شتی چاک کە قطع الليل المظلم لەبەرەوەی وەکو تاریکایی شەو فتنەی گەورە خۆ بەسەر دنیا دادەگرن یصبح الرجل مؤمنا ويمسي كافرا سبەینێ مسلمانە ئێوارێ کافرە سبەینێ مسلمان کافرە ئێوارێ مسلمانە فتنەی زۆر عەجایب ڕوو لە خەڵکەکەن يبيع دي دينه بعرض من الدين من الدنيا پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم فتنەی وا پەیدا دەبی ئەو دینە جوانەی خۆی بە چەند دینارێک بە چەند قڕوشێکە گۆڕیتەوە وەڵاهی سوێندان لە بۆ دەخۆم ئێستا گەنج هەیە مەکتەب تەواو بووە لە شوێنێکی وەربگیرێ کە شوێنەکە پارەی بداتێ جێکە جێی بێدینانیش بگوێی لێ نییە باوەڕ دەکەن ئەمێن پیاوێکی دەناسم زۆر ماندیە پیاوێکی دەناسم برانی بەڕێز زۆر ماندیە گوتم کچەکە چ دەکا گوتی مامۆستا خوێنی خۆم خواردەوە هەتاوەکو ماجستێرم لە تورکیای پێ تەواو کرد گوتم ئێستا لە چێ دەوام دەکا؟ گوتی لە جامیعەی کاثۆلیکی. جامیعەی کاثۆلیکی. لە جامیعەی کاثۆلیکی، جامیعەی نەسرانیان. تو بە تو مسلمانی؟ گوت ئای مامۆستا کو مسلمان نیمە. ئەو خەڵکە بەس بەس بە ئیسلامەتی بەدلی خۆی کە بەدلی خۆیان بەدلی بە جێری قورئانی نا بەس بەدلی خۆی مسلمانە. کورە کچەکەی تو کچە لە جامیعەی کاثۆلیکی دەرسێ دەرێت و گۆتیم ئەرێ واللە گۆتم سفوریان محەجە بێ وەڵی مامۆستا زۆر بەڕ زۆر زۆر بە دینە نوێژەکانیان پێش نوێژە گۆتم لەوەی گەڕێ خۆ داپۆشیان نا وەڵی بەڕاستی لە هۆندەی زۆر گلەیم لێ خۆیدا ناپۆشی ناردیتێ تورکیاش بە تەنێش بخوێنی لە جامیعەیەکی دەوام دەکا لە ئەوروپای لە تورکیای لە قۆبرۆس لە ئەو دانێرن لەو جیانە دەوامیشان پێ دەکەن لە دانێرنە شوێنان والله مسلمانشین مامۆستەمە زۆر مسلمان کاتە برانی خۆشەویست و بەڕێزم ئەمە کەتینە زەمانێکی کە کە بەڕاستی ئەگەر زوو فریای خۆمان نەکەوین هەموو دەرفەتەکانی ژیانمان لە دەست دەچن بەڕاستان پێ برم ئەوانەی عومریان بوویتە 20 ساڵی ئێستا قورئانیان لەبەر نەکردیە ئەو عومرە زەهەبیەکان لە دەست و لە قورئان لەبەرکردنی ئەوانەی تەمەنیان بۆ 50 ساڵ هەتا ئێستاکە نەبوونەتە ساحب زۆر شت لە ژیان و شتێکی وا نەکرێ پێ بچنە پێش خوای گەورە ئەوە دەبی محاولە بکەن زوو شتێکی بکەین ئەگەر نا هەموو شتمان لە دەست ڕۆیشت کەواتە برایانی خۆشەویست و بەڕێزم تەماشێکی قورئانیش کەن یەڵا لە قورئانیش والسابقون السابقون اولئک المقربون بۆچیە سابقون خوای گەورە باسی ئەوانەکە کەوا مسابقەیەکەن لە خەیرات لە شتی چاک با تەماشێکی قورئانێکین مامۆستایان هەمووتان شارزای قورئان یەکەم لاپەڕی قورئانێ چیە سوڕەتی الفاتحەیە یەکەم دەرفەت لە سوڕەتی فاتحە چیە کە ئینسان هەوڵ دە هەموو ڕۆژێ خوای گەورە بە قسمەتی بکە اهدنا الصراط المستقیم صراطی مستقیم گەورەترین و چاکترین و باشترین دەرفەتە لەو ژیانەی کە خوا بتداتێ یا ڕەبی خوا لەسەر صراطی مستقیم بمانژێنی و بمانمرێنی کە هیدایەتە کە ئیسلامە دووەمین لە قورئانی پیرۆز تەماشەکەی ئیمان. باشترین نیعمەتە، تەوحید باشترین نیعمەتە لە یەکەم لاپەڕەی الف لام میم ذلک الکتاب لا ریب فیه هدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ينفقون الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم یوقنون اولئک علی هدی من ربهم واولئک هم المفلحون ئەوانە لە گەورەترین نیعمەتیان بە قسمەت بوو کە لەسەر ڕێی قورئانن قورئان بۆتە هیدایەتیان لە بۆ ئیمان و لە بۆ ئیسلام و لە بۆ ئیحسان و لە بۆ بوون بە وەلی خوای گەورە مامۆستایان برایان خۆشەویستان لە ئایەتی 213 سوڕەتی البقرە خوای گەورە فەرمی يسألونك ماذا ينفقون يسألونك ماذا ينفقون لێ دەپرسنەی محمد صلى الله عليه وسلم چ بکەینە خێر لە چۆن خێر و خێراتان بکەین خوای گەورە ڕام پێ پیشان دەدا باشترین کەس کە دەرفەتە لە ژیانی خۆت خێری لەگەر بکەیت چێە قل ما انفقتم من خیر فللوالدین یەکەم کەس دایک و بابت ئەو پارەی دەیکەیتە خێر بێجگە لە زەکاتی پێش هەموو کەسێک دایک و بابت لە هەموو کەس باشترە بڕۆ تەسلیمی باوکت بکە با باوکت بیکاتە خێر تەسلیمی دایکت کە باوک بکاتە خێر ئەو جا فەرمووی والأقربین دوای ئەوانەی نێزیکەکانن علەما ئەفەرمون هەدیەی نێزیکەکان لە لە سەدەقەی دوورەکان خێرترە ئەو جا ئەفەرمێ والمساکین والیەتاما هەنجی والمساکین ئەوجا یەتیمەکان پێشی یەتیم و پێشی فەقیران خوای گەورە فەرم دایک و باب ئەوجا فەرمی خزمەکانتان بۆچی کاکە ئەوە مەنهەجی حیاتی ئینسانی مسلمان چونکە هەبوونی دایک و باب لە ژیان فرسەتە هەبوونی خزم فرسەتە هەبوونی یەتیمێک لە ژیان کە چاکەی لەگەر بکەی فرسەتە ئەو شتەی کە لێرە دانرا ئێستاکە لە بۆ غەزەی ڕێکخراوی قوتابیان دایان نا خوا لێیان ڕازی بی ئەمە فرسەتێکە ئەوڕۆ چت لە دەست دێ بیکە لە بۆی سبەینێش تەلەفۆنیان بۆ بکە دوز بەش ئەوە لە بۆ غەزەی لە بۆ تێرکردنی زگی منداڵەکانی نە غەریب و هەژارە کە 50 هەزار مسلمان 50 هەزار منداڵ شەهید بووە و ئەوەی دیکەش هەمووی لە بن ترس و لە بن برس و لە بن لە بن لە بن تۆپ و تایارەی دوژمنانی ئەو ئیسلامە و خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەڵا سورەتی ئالی عمران چ دەرفەتیش تێدا هەزاران دەرفەت تێدا یەک لەوانە دوعای پێغمبەر عیسای تێدا علیه الصلاة والسلام کە حەزرەتی عیسا دیتی بە فرسەتی زان دیتی ئیبراهیم علیه الصلاة والسلام دوعای کردی گوتی خوایە ئەگەر إن تعذبهم فإنهم عبادك خوایە ئەگەر عذابیان دەیەوە عەبدی تونا وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم ئەگەر لێشان خۆش بی خوایە تو بێمنەتی حەکیمیش یا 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 ئیلاهی یەکسەر بە فرسەتی زانی دوعای کرد لە بۆ ئومەتی خۆی پێغمبەر عیسا علیه الصلاة والسلام سورەتی نیسا دەرفەتێکی دا فەرمی لا يستوي القاعدون ئەو کەسان لە مارێ دانیشتنە ئەوانەی مجاهدون فی سبیل وەکو یەک نینە ئەبەدەن باسی دەرفەتی جیهادەکە ئەوەی ئەوڕۆ پێی دەکرێت بە ماڵی خۆی لە بۆ غەزەی ببەخشی زۆر گەورترە لەو کەسەی کەوا بەس بە نەفسی خۆش دەچی بەڵام پارێکی چاک بدە ئەگە پارێکی چاک نەبوو پارێکی کەمش بی لە هەموو قورئانێ جیهاد بە ماڵ خوای گەورە بە دەرفەتێکی گەورەی باس کردیە لە جیهاد بە نەفس بە قووەترە بەڵام بەڕاستیتان پێ بڵێم بە ماڵ ناکری نایکەن خەڵک ئینسان ڕەزیلە بی وأحضرت الأنفس الشح بەڕاستی نفسی ئینسانی شەحیحە بەخیلە ڕەزیلە نایەڵی خێر و خێراتان بکەی نایەڵی چاکەی بکەی ئەو کەسەی بەسە نفسی خۆی دا زاڵ بوو ئاەتی قورئانی تطبیق کرد و بە ماڵی خۆی جیهادی کرد ئەوە لۆ خۆت کردەوە من جاهد فإنما يجاهد لنفسه ئەگەنا دونێ دەگە مامۆستا شکری ئەو وەختانە بەرنامەکی ڕاستەوخۆن هەبوو لە تەلەڤیزیۆنی کۆمەڵی گۆتی مامۆستا ئافرەتێک جیرانی مێیە زۆر فەقیرن زۆر هەژارن زۆر مسلمانە زۆر بە تەقوایە گوتی مامۆستا باوەڕ دەکەی شەوێ دیکە هەتا سبەینی ئەمن هەر هەر دەستام و دەگریام و هەر دەستام لۆ غەزەی گوتی لە خەوێم دیت رب العالمین دەرگای بەهەشتی کرد بۆ لە بۆ شەهیدانی غەزەی گەورە و گچکە بێ حیساب و عەزاب دەڕۆیشتنە بۆ باشتە گوتی ئەمیش لەگەڵ ئەوان خۆم شەکل کرد گوتی لە دەرگەی گوتە ڕاوەستە ئەتو هێشتا مایتت تو لەوانە نی ئازیزانم مەبینن ئەوانە کە لە غەزەینە لە حاڵەکی ناخۆشدانە یەکەم لاپەڕەی سوڕەتی ئیسرا بکەنەوە دەزانین ئەو شەڕە دەزانن ئەو شەڕە چییە چێ دیقەت دایت یەکەم لاپەڕەی سوڕەتی ئیسرا خوای گەورە فەرمێ جوولەکە دوو جاران فتنێ دروست دەکەن لەسەر عەردی جارەک ڕۆی ئەفەرمێ ئەگەر جاری دووەم هات ئەگەر جاری دووەم هات خوای گەورە لە سوورەتی ئیسرا فەرمێ ئەفەرمێ وان لێ دەکەم لیەسوء وجوهکم وا لێدەکەم دەموچاویان ڕەش ببی لە پێش چاوی دۆستەکانی خۆشیان لە پێش چاوی کافرەکانیش ئەوڕۆیان لێ هاتیە یان نا ئەو قەتل و قیتالەی کە دەیکەن ئایەتی قورئانە تەطبیقە بی خوای گەورە ئەفەرمێ دەموچاویان ڕەشەکەم ئێستاوە بەریتانیا ئەوە ئەوە فەڕەنسا ئەوە کەنەدا ئەوانە کافریشن ئەوانە دەڵێن ئیسرائیل ڕووڕەش بووە کۆمەڵکوژی کردیە یعنی لە پێش چاوی دۆستەکانی خۆیان دەموچاویان ڕەش بووە کە دەموچاویان ڕەش بووە خوای گەورە فەرمێ. وليدخلوا المسجد كما دخلوه اول مرة علماء ئەفەرموون یەکسەر لە دوو هەنجێ فەرمی لە پاش ئەو دەم و چاو ڕەش بوونەی کە کەس نەما دیفاعیان لێ بکا ئێوە داخلی بەس مەسجدی حەر مەسجدی ئەقسا ئەبن وەک چۆن یەکەمین جار ئێوە داخل بوون چۆن داخل بوون چێ دەزانی چۆن داخل بە شەڕیان بەبێ شەڕ بەبێ شەڕ داخل بوون خوای گەورە فەرمێ بەبێ شەڕ جارشتکە بە ئیشارەتی ئەو ئاەتی قورآن بەبێ شەڕ جارشتکە داخلی بەیت مەسجد الأقصى بین و یعنی ئوضحیە و قوربانی چوونە ناو مەسجد و مەسجدی ئەقسا و قودس تەنها ئەوەندەی ئەوەی دەیبینن بە ئیزنی خوای رب العالمین و دەبێ ئەو کاتیش جا الله ئەکبەر بکەین بە ئیزنی خوای گەورە لەبەرەوەی ئەچینە ناو ئەو مزگەوتە و نوێژ تێداکەین بە ئیزنی رب العالمین مامۆستایان برایان خۆشەویستان سوڕەتی مائیدە چی تێدایە باسی خواردنی شتە پاکەکان دەرفەتە لە ژیان وڵی برانی خۆشەویستم هەندێک عائیلە هەیە زۆر بێسەر و بەرن لە خواردن حازرکردن و لە شتی بێسەر بەر نازانم یان چۆن دەژین یان تەماشای ئەوروپای کە گۆشتی بەراز دەخۆن گۆشتی بەراز تاقە مەخلوقێک لەسەر ڕووی عەردی کە فەرخی خۆی بە مرداری بخواتەوە بەرازە هیچ شتێک فەرخی خۆی ناخواتەوە بەراز فەرخی خۆی دەخواتەوە چشتی پیس و بۆگەنە لەو دنیای دەیخوا ئەوانیش دەسن گۆشتە و شتە پیسی دەخۆن کەواتە ئەمەی مسلمان هەتا خاوێنتر بین بەڕێزترین لەکن خوای گەورە خوای گەورەش پاکە و پاک نەبی خۆش خۆشی ناوێ و قبوڵیشی نییە سوڕەتی ئەنعام ئایەتێکی تێدا باسی و هەروەها سورەتی مائیدە ئایەتێک ئەفەرمێت دەست نوێژ فرسەتێکی خوایە یا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فطهروا وإن كنتم مرضى على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا دەست نوێژ نیعمەتێکی ئیلاهیە سیلاحێکی ئیماندارانە خاصە بە مسلمان غەیری مسلمان بێ دەست نوێژە ئەو ئینسانی مسلمان کە بە دەست نوێژ بوو کە بە ڕۆژیش بوو وردە وردە لە هەموو شتێکی بێ دەستنوێژی و هەموو شتێکی پیس دوور ئەکەوێتەوە خوای گەورە لەوانمان لە پاکەکانمان دابنێ یاڕەبی سورەتی ئەنعام ئایەتێکی تێدا ئەوە ئەمن لە ئایەت لە یەکەم لاپەڕەی قورئان هێدی تەماشەم کرد بزانم دەرفەتەکانی ژیان لە سورەتەکان قورئان چنە ئەوانم بە پێش چاوە کرد بە کورتی نووسیم وما قدر الله حق قدری قدرگرتنی خوای گەورە دەرفەتەکە فرسەتەکە ئەگەر ئینسانی ئیماندار عەقلی هەبی دەبێ زۆر قەدری خوای گەورە بزان نەک قەدری خوای گەورە قەدری ئەو مەلایکەتانەش بزانی کە لەگەریدانە ئەرێنگۆ باوەڕتان بە مەلایکەتان هەیە لەگەرتاندا یان نا؟ باوەڕتان پێ هەیە؟ ئێرە وەڵا مامۆستا باوەڕم پێ ئەگە باوەڕ پێ نەبی کافرن ئەگە باوەڕ پێ هەبی ئەو مەلایکەتانە لە هەموو ئاغا و مەسئول و ڕئیس و شێخ و مەلای دنیای بە قیمەتر و بەڕێزترن ئەدی لۆ شەرمیان لێ ناکەی کاتێک گوناح دەکەی کاتێک ئەتوو بە تەنهای دەرگات لەسەر خۆ قەپات کرێ بەس کەس تەماشنی مۆبایلی تو ناکە بەس خوای گەورە دەزان خۆ دوو مەلایکەتانش ئاگان لێ ئەدی لۆ حسابیان لۆ ناکەی یان باوەڕت پێ نیە درۆی دەکەی حاشا یان بێڕێزی ئەتوو یان حساب قەدرت لۆ خوای گەورە دانەنایە ئەگەر هات و قەدرت لۆ خوای دانەنا لەو کاتانەی کە کەس ئاگای لێ نیە غەیری خوای گەورە موبارەزەی خوای گەورەت کرد ئەوە ئەگەر عەمەلەکانت وەکو چیای تیهامەکە لەسەر دەریای سوورە ئەگەر وەچی کەس ئاگا لێ نیە وەچی گورجی دە گوناحان ڕوو بووی و وەچی کەسش ئاگا خەڵکیش ئاگای لێ وەچی نەعامی خۆت گچکۆکە و غەریبۆکە کرد ئەوە بزانە ئەتوو عەمەلەکانت لە ڕۆژی قیامەتی هەباء منثورا پەنا بەخوای گەورە هەمووی دەبنە تۆز و هیچت لە بۆ نامینی وەک پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم سورەتی ئەعراف چیرۆکی ئادەم و حەوای تێدا چیرۆکی تەوبەی تێدا دائیما خوای گەورە لەبارەی تەوبەیە فەرمێ وسارعوا عجلەی بکەن لە بۆ تەوبەکردنێ نەوەک نەتوانن تەوبەی بکەن ئەگەر بە تەوبەی ڕانەگەیشتی پێغەمبەر فەرمی صلی الله لە ئاخری زەمانی چ زیادە بی مەوتی فجاء مردنی لە ناکاو مردنی لە ناکاو مردنی لە ناکاو کابرا هەرست تۆ لە جێی هەر نەستایتەوە ئەوە مقاولە کە بوو لە سۆران زۆر ئیشی دەکرد زۆر ماندی بوو دەفتەر و کەچی هەبوو هەموو شتی خۆی لەسەر نووسی بوو مقاولەشی برادری هەبوو لە منطقەی ما گوتوی گوتیان وڵا ئەو مقاولە مرد چی لێ هات برادرەکەی مرد تەماشای دەفتەرۆکەکەیان کرد هەمووی بە گەزامزی نووسیە هەمووی بە هەمووی بە ڕەمز نووسیە یەک کەس لەو مقاولەی ئێستا تێناگا پارەی لەکن چێ پارەی چی لەکنە لە ناکاویش مرد ئەنگۆش دەی ناسن ئێستا ناوی بینم بەس ناکرێت ناویان بینین ئەوجە لە هەمووش عەجایبتر لە بۆ مقاولەکەم باس کرد گوتم فران کەسەش وەفات کردێ گوت دەزانم ئەوڕۆ بەتەمامە بچم بچم تەعزیەی بکەم ئەو مقاولەش چۆ تازیە مقاولەکەی دی ئەویش لەسەر جادەی سیارە لیدا سبحان اللە ئەویش لە تازیەی برادەری خۆی مرد هەردووکیان بە ناکاوی بە لەناکاوی مردن جا مقاول چەندەن حسابی خەڵکی لەسەرە بەستە زمانە لە هەمووی نخۆشتر پارەی عەمەلەی قەردارن عەمەلە لەو دنیای لە عەمەلەی گوناحتر هەیە پێغەمبەر دەفەرمێ صلی اللە لە ڕۆژی قیامەتێ لە ڕۆژی قیامەتی خوا بە عەظەمەت و گەورەی خۆی جل جلاله دەبێتە خەسمی ئەو عەمەلەی کە ئیشی کردیە پارەیان نەدایتی خەسمەزان یعنی چیە؟ تەشبی نەبی چۆن محامیەک دیفاعی لێ بکا خوای گەورە بە خۆی بە عەزەمەتی خۆ دیفاع لەو کەسەی دەکا کە عەمەلەی و پارەیان نەدایتێ ئێوارێ چیتە ئیشە ئێوارێ پارەیان نەدایتێ جاوەرە قوڕ بەسەر مقاول دەفتەرەوکەت هەبی هەمووی بە گەزامزی بنووسی کەس نەزانی داخۆ چت نووسیە لە ناکاوش بمری پەنا بە خوای گەورە یا ڕەبی خوایە پەنامان دەی لە مردنی لە ناکاو. سوڕەتەکان یەکێکە زۆرن کات و لێ ناگرم سوڕەتی نەحل هەنجوین دەرفەتەکە لە ژیانی خۆتان بیخۆن و بیکەنە خێر و بەخێوی بکەن و ئیستیفادەی لێ بکەن و تەماشای بکەنێ و لێی ڕوون ببنەوە کە چ نیعمەتێکی خوای گەورەیە بەس ئەوەندەتان بەبیر دینمەوە لە بۆ دروستبوونی یەک کیلۆ هەنجوینی لە بۆ دروستبوونی یەک کیلۆ هەنجوینی ئەگەر ڕۆیشتنی مێشەکان کۆ بکەیەوە مێشەک سەد کیلۆمەتری ڕۆیشت هێشتکە سەتی تکە هێشتکە سەد تکە هێشتکە لە بۆ دروستبوونی یەک کیلۆی دەرێن ڕۆیشتنی مێشەکان لێک دێەوە حەفت جارە بە دەورەی زەوی داچوینە هەتا یەک کیلۆ هەنجوینیان دروست کردیە ئەفەندیش بەبێ بسم الله یەخوا بەبێ ئەوە نکتەکتە لۆ بگێڕم و کاتێک تەڵەبە بووین لە قسمی داخلی برادەرەک گرانی بوو زۆر گرانی بوو ساڵ نەوەتەکان برادەرەک ئەوەندە هەنجینۆکە هینابوو لە مارێ داینابوو لەسەر سفرەی یەکەکەش ئەوها پارەکی لەسەر دانا دەستی کرد گوتیەوە چ دەکەی گوتی وەڵا دەمێ بیخۆم ئی گوتی بابە خۆ ئەمە مانگا نەیکردووە تەپ تەپ ئەمە مێش کردوێتی تک تک دەبێت تک تک بیخۆی ئازیزانم هەنجوین نیعمەتێکی زۆر گەورەی خوای گەورەیە بەڵام کێ دەزانی ئەو کەسێک کە خوا شیفای پێدا مامۆستا مەڕۆن هەمزە حەدیسی پێغەمبەر درێ صلی الله کابرا هات گوتی یا رسول الله برام زجی دێشی پێغەمبەر فەرمی صلی الله بە هەنجینی بخوا هات گوتی فەرمی زجی هەر دێشی فەرمی بە هەنجینی بخوا دیس هەنجینی خوارد پێغەمبەر فەرمی صلی الله بە هەنجینی بخوا فەرمی یا رسول الله زجی هەر دێشی فەرمی والله خوای گەورە ڕاست کرد پێغەمبەر ڕاست کرد زجی برای تو درۆی دەکە دوای خواردی خوای گەورە شیفای لە بۆ هات مامۆستایان برایانی خۆشەویستم ڕاستە کەسێکی تادار تای لێبی لەوانەیە هەنجوین بە کەلکیوی نێ چونکە هەنجوین حەڕاڕەتی زۆرە ئەو تای زیاتر دەکا بەڵام ئەو کاتەی مامۆستایەک دکتۆرێک پێت دەڵێ هەنجوینی بدە فلان کەسیان ڕۆژانە لە ژیانی خۆتان هەنجوینی بخۆن لۆ ئەوەی دەرفەتی ژیانتان زیاتر هەبی لۆی زیاتر شتی تکەتان پێ بکرێت لە ژیان نەک هەر خواردنی بخۆی و هیچ چاکەیەکی پێ نەکەی چونکە ئینسان کە زۆری خوار زۆر دەنوی کە زۆر نوست حاشا زۆر پێویستی بە ممارەسەی جنس و زۆر پاڵدانەوە و گوناح و ئەوانە دەبێ لۆیە کە ئیشەکت کە شتەکت خوارد دەبێ حەقەکەی بدەی حەقەکەی چییە دەبێ بچێ مزگەوتێ دەبێ جەماعەتەکان بکەی دەبێ سوننەتەکان بکەی دەبێ قورئانی لەبەر کەی دەبێ خێر و خێراتان بکەی دەبێ یارمەتی خەڵکی دی دەبێ جودەکەی خۆت سەرف بکەی لە سوڕەتی ئیسرا چەندەها شتی تێدا هەیە کە ئێستا ناگۆترێ بەس گەورەترین فرسەت إن شاء الله فەتحی بەیتی مەقدسە بە ئیذنی خوای گەورە لە سوڕەتی کەهف چێ دەزانی گەورەترین دەرفەت لە سوڕەتی کەهف چییە؟ دەی با جارێ خەوتان نەیە لە سوڕەت کەهف چ دەبینن کە دەرفەتە لە ژیانی ئینسانی ئیماندار خوێندنی کەهف خۆی لە خۆی چییە نوڕە لەو جمعەی لە بۆ جمعەی داهێ بزانم کێ ئەو جمعەی خوێندیتی سوڕەتی کەهف دەستی خۆی بڵند کە هەر لە خۆشی با بزانم ئەربابی مامۆستا مەڕوانی ئەوە ماشاءاللە بە لەبەریەوە دەخوینن خوای گەورە لێیان قبوڵ کە برام بەخوای ئەوەی قورئانێ دەزانی سوڕەتی کافی نەخوێندبی لەو هەفتەیە تا هەفتەی زۆر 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 قەرزداری خوای گەورەی ئەو یەک دووەم لە نور و بەرەکەتی خودای بێبەشە پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم نوری خوای گەورە دێتە ناو جسمی لەو هەفتەی هەتا هەفتەکی دیکە ئی کاکە لۆ خۆت لە نوری خوای بێبەش دەکەی دەزانی نوری خوای گەورە تێکەڵ نابی لەگە زینا و فاحشەی دەزانی نوری خوای گەورە ئەگە بشڕۆی لە بۆ گوناح و لە بۆ زەلام کوشتن و لە بۆ ئەنا نوری خوای گەورە لێ ناگەڕێت دەزانی نورەک لە دەورەی تو دەبیتن نایەڵی شتی پیس لێت نزیک بیت و چاوی چاو پیسی جنۆکە سەحر کورە سەحر ماڵی خەڵکی کاول کرد ماڵی خەڵکی وێران کرد ئەو ڕۆژنیان لە کابرای مارە کردیا 150 وەرەقەی سەرف کردیە بەس لە خۆتۆ بۆ نزانم چوو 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 سبەینێ کچەکە دەرێ هەردوو چاوم دەرین ئەو کابرای ناکەم ئەوە سەحر ماری خەرا کرد ئی کورە برام لۆ سورەت کاف ناخوێنی لۆ ئەزکاری سبیان و ئێوارە ناخوێنی لۆ خۆت بە خوای گەورە پەنا نادەی وەکو شێخ ابن القیم فەرمی ڕەحمەتی خوای لێ بی سورەتی طه باسی ساحیرەکانە کە ساحیرەکانی پێغەم لە دەوری فیرعەونی بوون بە فرسەتیان زانی دیفاع لە پێغەمبەر موسا و هاڕۆنی بکەن و ئیمانی ئیمان بین ئیمانشیان هینا و شەهیدش بوون علما فەرموو شەهیدش بوون بەڵام ئەو شەهید بوونە فرسەت بوو لە بۆ ئەوان خوای رب العالمین شەهادەت بە قسمەت ئێمەش بکە یا ربی سورەتی ئەنبیا لە پاشەوی باسی پێغەمبەر ئەیوبە سەبرگرتنش فرسەتە لە بۆ کەسانی دە مصیبەتەکی دانا دەرەقەتی سەبرێ بێن إن الله لا ينزل الصبر على قدر المصيبة لقد مصیبەتی خۆت سەبر بگری خوای گەورە تووشی امتحانێکمان نەکە کە لێی دەرنەچین یا رب العالمین سورەتی مؤمنون باسی قد افلح المؤمنون دە صفەتەکانەکە یەکەمین صفەت ئەفەرمێ الذين هم في صلاتهم خاشعون ئەوانەی لە نوێژی خۆ خشوعەکەن خشوع معنی چیە بە دەست نوێژێکی جوان لە ماڵێ دەست نوێژ بشێ بچیە مزگەوتێ لە بەخاتری خوای گەورە بچی نوێژەکەی بە جوانی بخوینی بە جەماعەت بکەی سونەتی پێشی بکەی سونەتی دوای بکەی و هەروەها ئەو خشوعەوات لێ دەکە ئەو نوێژە ببیتە ئەو نوێژەی تەنها عن الفحشاء والمنکر پێغەمبەر شەفەرمی صلی الله علیه وسلم ڕۆژ لە ئاخری زمانی لە سەد کەس یەک کەس خشوعیە یەک کەس ئەدی هەموو خەڵکە چی لێ هات؟ لێرە نینە کاکە. بڕۆ نوێژی سبەینێ بڕۆ مزگەوتێ داخۆ چەند کەس دێن نوێژی جەماعەت. جا لەو ماوەی لە شاری وان بووم مامۆستا سبەینێ سعات 3 و 5 دقەی بانگی سبەینێ دا 3 و 5 دقەی وەڵامیش پێش سعات سێ چوومە مزگەوتێ مزگەوتێکی گەورە لە شوێنێکی پێیان دەگوت ناوەکی خۆشی لێ بوو تۆکی منطقەکە نای تۆکی بوو هەمووش کورد بوون بانگی دا هەندێک سەڵ ئەلف سەلات لێدا یەک سەعات لەو مزگەوتێ دانیشتم یەک بەشەر بسمیلای نەکرد لەو مزگەوتەی نە مەلا و نە غەیری مەلا یەک بەشەر ناتە نوێژی سبەینێ گوتمە مامۆستاکەی دوایە دیتم گوت مامۆستا گوت مامۆستا کەس نایە گوتی ئەوڕۆ سبحان الله کە هەستام گوتی ئەمن حەفت دەقەی دە خەو مابوون گوتم تازە خلاص یوانش بارجی ئەلیکترۆنی ئەگە پێش وەخت دوو دەقە پێشنجی کار ئەوکەی پێ نەکەی وەچی ئەو ئەلیکترۆنی ما ئەگە ئەوکەی پێ نەکەی تازە بانگ نادە و بانگش بدەسی ئیستیفادەیەکی نیە و گوتی یەک بەشەری خوێنە یەک مامۆستا دێت جار جار ئۆرەتمانێک دێ ئەویش ئێستا گوتی ئەویش جار جار ئەویش نایە یەعنی برانی خۆشەویست و بەڕێزم لەوەی کارەساتتر لە یەک مەحەلەی گەورەی یەک تاقە بەشەر نێتە نوێژ یەک کەس بە پیری حی علی الصلاة حی علی الفلاح لێن لۆی پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم لە سەد کەسی یەکە خشوعی هەیە لە نوێژێ ئەوجا حەج ئێستا مەوسمی حەجە دەزانە ئەو دە ڕۆژە لۆ لەکن خوای گەورە خۆشەویستن لەبەری حەجی تێدا لەبەری عەرەفەی تێدا واللهی برانی بەڕێز خوشکانی بەڕێز هەر کەسەکی لەنگۆ ڕۆژی پێنجشەمێ بە خۆتان بە ماڵ و منداڵتان بە پیاوەکانتان بە خێزانەکانتان ڕۆژی پێنجشەمەی عەڕەفەی بە ڕۆژی نەبی هەندە ئومێدت پێ نەبی کە نە خوای خۆشەوێ نە پێغەمبەر صلی اللە علیه وسلم لۆ مامۆستا لەبەر چ دەی پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم گوناحی دوو ساڵی لە هەرەوەرێ احتسب على الله ان يكفر السنة الباقية والسنة التي بعده ئەوە یەک دووەم مانگی حاجیانە ونیە هەر عەمەلەک خۆشەویسترە لەکن خوای گەورە لە عەمەلی وەختەکان کە ئەوە دوو سێم چییە پێنجشەمە پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم ئەعمالی ئینسان دووشەم پێنجشەمە بەرزە بیتۆ لای خوای گەورە تو خودا کابرا پێنجشەمێ بە ڕۆژی نەبی ئەو هەرسێ مناسبە گەورەی تێدابی بە هەزاران فیوضاتی خوای گەورەش و وە گەورەترین ڕۆژ لە 365 ڕۆژی ئی ساڵێ ئەو ڕۆژێ ئەت ئەو ڕۆژی بە ڕۆژی نەبی و زیکری لا اله الا الله وحده لا شریک له له الملک وله الحمد وعلى كل شيء قدیر سەد جارە نەکەی و ڕۆژی هەزار جارە نەکەی 2000 3000 جار نەکەی چ ئومێدم بە ئیسلامەتی تو بی کە نە پارەی سەرفەکەی نێ ماندێ بینێ چ برا ڕۆژی عەرەفە وەرن خۆ لە مزگەوتی دانیشن خاصة لە عصر هەتا مغریبێ لە نیوڕانی هەتا مغریبێ هەر بلێن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وعلى كل شيء قدير پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم ئەوەی من و پێغەمبەرانی پێش من گوتیان لە هەموو شتێکی گەورەتر ئەوەیە وە گەورەتر پێغەمبەر ناوی نا دوعا صلی الله علیه و سلم لە هەموو دوعانیش گەورەترە یعنی چ دوعاکت لە دڵی بخوای گەورە لۆت حاصل دەکا ئەگە ئەو لا إله إلا الله بڵێی ئیتر لەو ڕۆژانە ئەوانە بە فرسەت بزانن پێغەمبەر صلی الله علیه وسلم لە سورەتی ڕومش کە خوای گەورە فەرمی وکان حقا علينا نصر المؤمنین حق لەسەر خوای گەورە لەسەر خۆی کردیتە حەق کەس نییە شتی لەسەر خوای واجب کە جل جلاله ئەوەش فرسەتێکی کرد دەرفەتەکە ئینسان مادام بزانی خودا یار و خدای گەورە صاحب و خدای گەورە خاوەنی من ئەدێم لە چ بترسێم لەو دنیای کەواتە لە سورەتی لوقمانش نەسیحەتەکانی لوقمانی لە بۆ ئەولادی خۆمان بە فرسەت بزانین لە سورەتی الرحمنش یەکەمین ئایەتە فەرمی الرحمن وعلم القرآن هەموو یەکە یەکەی باسی نیعمەتەکانە کە هەموو دەرفەتی خوای گەورە لەسەر ئەو زەویە لە بۆ ئیمانداران سورەتی ملک خوێندنی لە بۆ عەذابی قەبر سورەتی یاسین لە بۆ بوونەوەی هەموو گرێ کوێرەکانی ژیانت ڕۆژانە جارێکی بخوێنی ئەوە پیاوەک مزگەوت لە مزگەوتێکی دروست کردە لە هەولێرێ گوت هەر مەلاک ببیتە مەلای من لە مزگەوتێ سبەینە و ئێوارە یاسینەکی لەسەر بابێ من دەبی لێرە بخوێنی حەقەکەی ئەو حەقەکەم لەسەر مامۆستای ئەوەی معاشیە دەمێ هەموو سبەینە و ئێوارە مامۆستا لەو مزگەوتێ مەلابی دەبی یاسین لەسەر بخوێنی لۆ ئەو مامۆستا ئەگە ئیستیفادەی لۆ ئەو کابراش نەبی لۆ خۆی گەورەترین قازانج دەکە لە ژیان بزانە هەندێک کەس فکری لە چ کردیتەوە لۆی ئەو کەسە بیتە کەسێکی ناجح کەسێکی موبارەک لەو مزگەوتی خزمەتی ئەو مزگەوتی پێ بکرێ هەر کەسێک لە ژیانی خۆ سبەینە و ئێوارە سوڕەتی یاسین بخوێنی هەموو گرێ شوێرەکانی ژیانی لە بۆ دەبنەوە و ئەگە ئیشێکش نەبوو بیتەوە لۆی زۆر قازانجی تێدا هەیە و وعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا آخر شت سورة معوذتين قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس جنۆکە چەند ڕقیان لێ بیتۆ لە مامۆستا مسلمی پرسن جنۆکە سەحربازەکان بێدینەکان ئەوە مامۆستاک زیرانمە ئەویش هەندێک جارا ئیشی جنوشتوانە خەڵک لە کۆڵ خەڵکی دەکات و گوتی گوتی چوومە ماڵەکی ئافرەتێک جنی لە جسمی دابوو گوتی ئەمیش قورئانم لەسەر خوێند و گوتی جنەکەم ئیستیجواب کرد جوابی دام و گوتی گوتم بڕۆ دەرێ لە جسمی و ئینسانە ئەم شەڕ لەگەر کەس ناکەم و ناتکوژم و گوتی جنەکە گوتی مامۆستا بەس ئەوڕۆکە بڕۆ وەعد بی سبەینێ وەرە دەڕۆم گوتی گوتم ئاخر لەبەر چ گوتی ئاخر تو بڕۆ گوتی وەڵا سبەینێ پێم نەکرا بچم گوتی لۆ لۆ دووسبەی لۆ سبەینێ نەچووم گوتی وەختێکی ئێوارێ کابرام هات گوتێ مامۆستا لۆ خاتری خۆی کوڕە وەرە و ژنەهار بووە گوتی منش تەماشام کرد چووم لە ماڵێ دەوریان لێدا کەس ناوێرێ لێی نزیک بی چەقۆش ئەوەندەی دەست دابۆیێ. چاوی سۆر ببوو گۆتی لە دوور ڕا ئەمیش چم ئایەت کورسیم خوین گۆتی نەخوینی ئەوە بەتەمای شتێکی بخوینی گۆتی ئەم ئایەت الکرسیم خویند ویستم معەویزەتنی بخوینم گۆتی نەخوینی گۆتی وەڵا ئەمنیش ڕاوەستام هەندێکم خوین گۆتم بەس لە پشتەوە بیگرن چەقۆکەی لێ بستن گۆتی چەقۆکەیان لێستان دانیشتن گۆتی هێور بۆ بەمنی گۆ مامۆستا دی قەول نەبوو دوونێ بێی گۆتی مش گۆتم وەڵا دوونێ کە مەجالم نەبوو جا گۆتم ئێستا بڕۆ دەرێ باشە گۆتی باشە دەچمە دەرێ گۆتی کە هەستاوە جسمی هەموو جلشی دڕابوو هەموو بێ سەروبەر ببوو گۆتی گۆتی مامۆستاوە چییە ئەو خەڵکە لۆ لێرەیە ئەو پیاوم لۆ لێ کەتی دەگۆ پیاوەکەی لە هۆش خۆچ بوو لە ترسان دوای ئەوەی قەتعکەرەوە هەلۆ خۆشێ گێڕمەوە گۆتی پیاوەکەی لە هۆش خۆ چبوو لە ترسان فەقیرەی گۆتی مامۆستا ئەوە چیە چ قەوما گۆتی گۆتم ئەوە پیاوەکەت بڕەک تێک چووە ئەتوش لەبەر تێکچوونی بڕەک تێک چووی جلک و شتیوانت ئەوها بۆ بڕۆ خۆت بگۆڕ دەیگۆ چایەشی لۆ لێ ناین و وە حیساب کە هیچ لە گۆڕێ نیە لەو مارەی سبحان اللە جا ئەگەر ئەو ئینسانە سبەینێ ئێوارە سورەتی معوذتین خوین با قل اعوذ برب الناس و قل اعوذ برب الفلق قل هو الله خوین بە ئیخلاص چێ دەیتوان لێی نێزیک بی ابن القیم دەفەرمێ خۆتان پشتی خۆتان بە خوای گەورە ببەستن لەو خواش نەبی لە کەس مەترسێن ئەو سورەتانەش بخوینن هیچ شتێک لێتان نێزیک نابیتەوە یا ربی خوایە بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت بۆ خاتری ناوە جوانەکانت بۆ خاتری سیفاتە بەرزەکانت یا ربی خودایە وامان لێ بکەی هەرچی دەرفەتی لە ژیانی مە باشە و لەو دین و دنیای مە باشە خوایە بە قسمەتمان بکەی یا ڕەبی خودایە لەو کەسانە بین کە ئەهلی یەقەظەینە لە ئەهلی غەفلەت نەبین یا ڕەبی خودا لە مردەکانمان خۆش بی شیفای نەخۆشی هەموو لایەکی بدەی یا ڕەبی خوا شیفای دڵ و دەروونی هەموو لایەکی بدەی خوایە گیان هیدایەتی هەموو لایەکمان بدەی خوایە عاقیبەتمان خێر کەی ئاخیر کەلیمەمان لەو دنیای لا اله الا الله محمد رسول الله بی هەرچی غەم و هەم و ناخۆشی هەیە لە کۆڵمان کەیتەوە یا رب العالمین ئەوەی ڕابردووشمان لۆ بە فەزل حیساب بکەی خوایە ئەولادەکانمان صالح بکەی خوایە ئەو جیلەی پێی دەڵێن جیلی ئاڵتونی یاڕەبی خودایە بە مەعنای کەلیمە بیتە جیلی سەرخەری ئەو ئیسلامە لە زەمەنی وان ئەو ئیسلامە بگەڕێتەوە حاکمێک بۆ موسڵمانە بنێری حوکم بە قورئان بکە یاڕەب العالمین یاڕەبی خودایە بەبێ عەزابی بەهەشتمان بە قسمەت بکەی و ئەو ڕۆژانەش بکەیتە سەبەبی ئەوەی کەوا وەکو حاجیەکانمان حیساب کەی و قوربانیمان بە قسمەت کەی و لە شەوی جەژن ڕۆژی عەرەفە لە هەموو گوناهەکانمان خۆش بی و حەجی برا حاجیەکانمان قبوڵ بکەی وصلی الله علی سیدنا محمد الحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة اللە وبرکاته.